خۆشەویستان سڵاوتان لێبێ دووبارە گەڕاینەوە لاتان لە بەرنامەیەکی نوێی کورسات تەندروستی ئەمڕۆش وەک هەر ڕۆژێکی تر کۆمەڵێک بڕگە و بابەتمان بۆ ئامادە کردوون کە بەشێکی گرنگی ژیانی هەموومانە هیوادارم تا کۆتایی لەگەڵمانا بمێنەوە چونکە میوانێکی زۆر تایبەتمان ئامادەیە کە بەشێکی زۆرینەتان ئەیناسن، با پێکەوە بزانین میوانەکەمان کێیە و بڕگەکانمان چین. ڕاستان سڵاو لێ بێ. سڵاو لە تۆش ئەلەند سڵاو لە بینەران و ئەم کاتەی هەموو لایەکتان باش و هیوادارم هەردەم تەندروست باش و شاد بن. ئەمڕۆ ڕۆژی جیهانی تەندروستییە. ڕۆژی جیهانی تەندروستی دەرخەری یەکەم ڕۆژی سا دامەزراندنی و ئەتوانین بڵێین ساڵیادی WHO یە واتە ڕێکخراوی تەندروستی جیهانییە کە لە ساڵی 1948 دامەزراوە. ئەمڕۆیان تایبەت کردووە بە دامەزرانی ڕێکخراوێک کە لە ساڵی 1948 ەوە بە بەردەوام خزمەتی تەندروستی تەواوی گۆی زەوی کردووە لە ڕێگەی وەرگرتنی ئامارەوە، لە ڕێگەی دابینکردنی پێداویستی پزیشکیەوە، لە ڕێگەی گەیاندنی دەنگی نەخۆشانی چواردەوری جیهان کە یەکێکە لە ئەرکە زۆر گرنگ و پیرۆزەکانیان. پیشەی پزیشکی، دنیای پزیشکی یەکێکە لە لە دنیا زۆر گرنگەکان، یەکێکە لە پیشە زۆر گرنگەکان. هیپۆکراتس کە بە باوکی پزیشکان دەهانرێ وتەیەکی زۆر جوانی هەیە ئەڵێ، گەورەترین ئەرک و ڕۆڵی زانستی پزیشکی ئەوەیە کە چۆن خەڵک هۆشیار کەیتەوە، چۆن خەڵک ئاگادار کەیتەوە لەوەی کە پێویستیان پێی نەبێ. بە زمانێکی تر یانی هەر کاتێک کە کەسێک ڕێنمایی پزیشکیت بکا، لایەنێکی خۆپاراستنە فێرکا بە دوور تەگرێ لەوەی کە پێویست کا سەردانی نەخۆشخانە و پزیشک بکەی. ئەمە یەکێکە لە پیرۆزترین و گەورەترین ڕۆڵەکان، بە زمانی هیپۆکرات پیرۆزترین و گەورەترین ڕۆڵی تێ واتە ژمارەیەکی ڕۆڵەکانێتی. کەواتە من ئەمە پەیوەست دەکەمەوە بە پیشەکەی خۆمانەوە، من کە زۆر خۆم بە خۆشحاڵ ئەزانم، خۆم بە سەربەرز ئەزانم بەوەی کە ئەگەر توانیبێتمان خزمەتێکی بچووکیش بێ، ڕۆژانە باسی ئەو بڕگە تەندروستییە جیاوازانە بۆ ئێوەی بەڕێز کەین. لەبەرئەوەی ئەم پیشەیەی ئێمە ڕێک ئەو وشەیەی هیپۆکرات ئەگرێتەوە کە باس لەوە ئەکا کە خەڵک هۆشیار کەیتەوە. بێگومان هەر ئێمە نین، زۆر سێکتەر و زۆر شوێن هەن کە کار لە لایەنی تەندروستیا ئەکەن و زۆر گرنگە خەڵک ئاگادار کەینەوە لەوەی کە خۆپارێزی هەمیشە پێش چارەسەرە. ئەمەش لە ڕێی ڕێنمایی و ئاگادارکردنی هاوڵاتیانەوە یەت بێگومان. بێگومان. جا ئامانج لەم ڕۆژە ئەوەیە کە بە تۆی هاوڵاتی یاخود تۆی چارەخواز بڵێین کە مافی خۆتە کە تەندروست بژیت، مافی خۆتە کە بزانی چۆن بە تەندروستی بژیت، هەم تەندروستی جەستە، هەم تەندروستی دەروونی، هەموو کایەکانی بواری تەندروستی. و با ئەوەشمان بیر نەچێ کە ڕۆڵی کارمەندانی تەندروستی بەرز بنرخێنین لە هاوکاریکردن و پاراستنی گیانی هاوڵاتیانە لە هەموو بەشەکانەوە لە پزیشکێکەوە لە پەرستارەوە لە دەرمانسازان لە کارمەندانی تاقیگە هەر کارمەندێک کە لە تەندروستیا کارەکات بەڕاستی جێگەی دەستخۆشی و جێگەی پێزانینن و بەشێکی گەورەن لەوەی کە تەندروستی مرۆڤێک بە گشتی پارێزێت و ئەوەشمان بیر نەچێ کە ئامانج لە هەر بەرنامەیەک یاخود هەر ڕێنماییەک کە پزیشکان بڵاویەکەنەوە لە پێناو سەلامەتی و پاراستنی گیانی ئێوەیە. جا ئێمەش ئەمڕۆ پێمان خۆش بوو سەرەتا تایبەت کەین بەو بابەتە و ئێستا هەواڵێکمان ئامادەیە، ڕاپۆرتێکمان ئامادەیە ببورن کە تایبەتە بە ڕێکخراوی تەندروستی جیهانی WHO. با پێکەوە بچینە لای ئەم ڕاپۆرتە. تەندروستی من مافی منە، بانگەوازێک بۆ دادپەروەری لە جیهانی پڕ لە قەیراندا. ڕێکخراوی تەندروستی جیهانی WHO و کۆمەڵگەی نێودەوڵەتی یادی ڕۆژی جیهانی تەندروستی دەکەنەوە لە ژێر دروشمی تەندروستی من مافی منە. ئەمساڵ ئەم یادە لە کاتێکدایە کە جیهان بەدەست قەیرانی فرە ڕەهەندەوە دەناڵێنێت، لە گۆڕانی کەشوهەواوە تاوەکو ململانێ چەکدارییەکان و نایەکسانی ئابوورییەکان، کە هەموویان هەڕەشەی جددی لە مافی مرۆڤ بۆ دەستڕاگەیشتن بە تەندروستی دەکەن. ئامانجی ڕۆژی جیهانی تەندروستی هۆشیارکردنەوەی جیهانە لەوەی کە تەندروستی مافێکی بنەڕەتییە بۆ هەموو مرۆڤێک بەبێ جیاوازی ڕەگەز و ئایین یان ئاستی دارایی. ئامانجی ئەمساڵ جەختکردنەوەیە لەسەر ئەوەی کە دەبێت هەموو کەسێک لە هەر شوێنێکی جیهان بێت دەستی بە خزمەتگوزارییە تەندروستییەکان و ئاوی پاک و هەوای پاک و خۆراکی تەندروست بگات. ڕاپۆرتە نوێیەکانی ڕێکخراوی تەندروستی جیهانی ئاماژە بەوە دەدەن کە زیاتر لە 4.5 ملیار کەس واتە زیاتر لە نیوەی دانیشتوانی سەر زەوی بە تەواوی لە خزمەتگوزارییە سەرەتاییە تەندروستییەکان بێبەشن. لەلایەکی دیکەوە ساڵانە نزیکەی دوو ملیار کەس ڕووبەڕووی کێشەی دارایی گەورە دەبنەوە بەهۆی خەرجییەکانی دەرمان و چارەسەر و زۆرێکیشیان دەکەونە ژێر هێڵی هەژارییەوە تەنها بۆ ئەوەی چارەسەر وەربگرن. ڕێکخراوەکە دەشڵێت، گۆڕانی کەشوهەوا گەورەترین هەڕەشەی تەندروستییە، هەوای پیس لە هەر پێنج چرکەیەکدا دەبێتە هۆی گیانلەدەستدانی کەسێک لە جیهاندا. سەبارەت بە جیاوازی نێوان وڵاتەکان پەیوەست بە ئاستی پێشکەشکردنی خزمەتگوزارییە تەندروستییەکان، ڕێکخراوەکە ئاماژە بەوە دەدات کە وڵاتانی وەک نەرویج و سویسرا و یابان و ئایسلەندا لە پێشەنگی سیستەمی تەندروستیدان. لەم وڵاتانەدا دەوڵەت وەک مافێکی سەرەتایی سەیری تەندروستی دەکات و هاوڵاتیان بەبێ ترس لە تێچووی دارایی باشترین چارەسەر وەردەگرن. هاوکاتیش وڵاتانی وەک کۆماری ئەفریقای ناوەندی، چاد و باشووری سودان لە نزمترین ئاستی خزمەتگوزاریدان و ڕێکخراوە نێودەوڵەتییەکان نیگەرانی قووڵی خۆیان دەربڕیوە بۆ دۆخی تەندروستی لە ئێران. کەرتی غەزە و یەمەن و ئۆکرانیا، کە تێیدا نەخۆشخانەکان کراونەتە ئامانج و مافی سەرەتایی مرۆڤ بۆ دەرمان پێشێل کراوە. دواجار ڕێکخراوی تەندروستی جیهانی گەیشتۆتە ئەو دەرەنجامەی کە تەندروستی تەنها مەسەلەیەکی پزیشکی نییە، بەڵکو پرسێکی سیاسییە و پەیوەستە بە مافی مرۆڤەوە. ئەگەر حکوومەتەکان بودجەی سەربازی کەم نەکەنەوە و وەبەرهێنان لە کەرتی تەندروستیدا نەکەن، جیهان ناتوانێت ڕووبەڕووی پەتا نوێیەکان ببێتەوە. لە ڕۆژی جیهانی تەندروستیدا داوا لە وڵاتان دەکرێت کە یاساکانیان بگۆڕن و تەندروستی وەک ماف لە دەستوورەکانیاندا بچەسپێنن. داوا لە هاوڵاتیانیش دەکرێت کە داوای مافی خۆیان بکەن بۆ هەوای پاک و خۆراکی تەندروست و چارەسەری یەکسان. هەروەک دکتۆر تێدرۆس ئەدهانۆم بەڕێوبەری گشتی WHO دەڵێت، تەندروستی پێزانین و دەستکەوت نییە، بەڵکو مافێکی بنەڕەتییە بۆ هەموو مرۆڤێک. جا ئازیزانم ڕێکخراوی تەندروستی جیهانی لە ساڵی ڕابردووە لەم ڕۆژەیە کۆمەڵێ شتی کردو بەرمە لە ساڵی ڕابردووە جەختی زۆر لە تەندروستی دەرونی کردوتەوە لەبەری بێگومان یەکە لە گرفتەکانی ئێستا و جەختی لە تەندروستی خانمان کردوتەوە کە یەکێکی ترە لە هەڵمەتە زۆر گرنگەکانیان ساڵانە update ی خۆیانەکەن نوێگەری لە خۆیاناکەن هەوڵێن جەخت کەنە سەر لایەنێکی گرنگ. بەداخەوە بە هۆکاری ئەوی کە لە چەند ساڵی ڕابردووە ئەم حەربە زۆر و شەڕ و جەنگە زۆرەی کە ڕووی کردۆتە وڵاتانی دراوسێمان و پارچەی بەر ئێمەش کەوتووە بەداخەوە کارێکی کردووە کە سێکتەری تەندروستی و لایەنی تەندروستی کەمێ لاواز ببێ. ئەمە بە واتای ئەوە نایە کە لایەنی تەندروستی پشتگوێ بخرێ. ئەڵێن زۆر جار مرۆڤ دوژمنی مرۆڤە، یانی شەڕە گەورەکە لە بەینی مرۆڤەکانایە، بەڵام ئەگەر ورد بینەوە لە بابەتەکە، بچینە ناو ڕاستی بابەتەکەوە، گەورەترین دوژمنی مرۆڤ بریتییە لەو نەخۆشییانەی کە لە چواردەورمانان، ئیتر بە بەکتریاوەیە، بە ڤایرۆسەوەیە، بە نەخۆشیە هەناوییەکانەوەیە، نەخۆشی دڵ و ئەندامەکانی تری جەستەیە، کە ئەرێکی ئەمنە هۆکاری کوشتنی مرۆڤ لە کۆتاییا، ئەوترێ ئەمانە گەورەترین دوژمنی مرۆڤن. ئێ ئەو کەسەی کە لە دژی گەورەترین ئەم دوژمنە شەڕەکە کارمەندانی تەندروستین، هەر لە دکتۆرێکەوە هەتا بچووکترین پلە کە لە نێو نەخۆشخانەیەکەوە لە ناو سێکتەرێکی تەندروستیا کارکا، ئەرکی شەڕکردنە لە دژی ئەم دوژمنە گەورەی مرۆڤ کە سەدەها ساڵە مرۆڤ بە بەردەوامی شەڕ لەگەڵ ئەم دوژمنانەی مرۆڤا ئەکا. دەست خۆش ڕاستان جا ئەوەشمان بیر نەچێ کە خۆشبەختانە کەرتی تەندروستی لە ئێستایا لە هەرێمی کوردستان بە شێوەیەکی زۆر باش پێشکەوتووە بە جۆرێک کە لە زۆربەی کایەکان، لە زۆربەی بوارەکانی تەندروستییە، بوارەکانی پزیشکییە، کاتێک بەدواداچوونمان کردووە یاخود لە میوانمان پرسیوە، زۆربەی ئەو نەشتەرگەری و ئەو دەرمانانەی کە لە وڵاتانی جیهانا بوونیان هەیە، لە ئێستادا لە هەرێمی کوردستانیش بەردەستن، کە ئەمەش خۆشبەختانە هاوکارییەکی باشی چارەخوازان ئەکات لەوەی کە هەم لە ڕووی تێچووی ئەوەی کە بچنە دەرەوەی وڵات بۆ چارەسەرێک هەم لە ڕووی ماندوو بوونەوە ئەوە بەڕاستی هاوکارییەکی باشە. جا بابەتێکی ترمان هەیە ئەویش بابەتی تەمەن درێژییە. بەڵێ. ئێمە زۆر کات باسی تەمەن درێژیمان کردووە، ڕاستە تەمەن بەدەست خوای گەورەیە، بەڵام خۆپارێزی یەکێکە لەو هۆکارانەی کە ئێمە خانەکانی جەستەمان بە تەندروستی بێڵینەوە. کە خانەکانمان بە تەندروستی هێشتەوە جەستەشمان بە تەندروستی ئەمێنێتەوە. جا یەکێک لەو ناوچانەی کە بە تەمەندرێژی بەناوبانگە، ناوچەی ئۆکیناوایە لە یابان، کە بەڕاستی ئەوەی کە خوێندمانەوە لەسەری زۆر جێگەی سەرنجە، ڕاستە؟ بەڵێ بێگومان، دەستت خۆش بێ، پێم خۆش بوو ئاماژەو پێکرد و دواتر ڕاپۆرتێکیشمان ئامادەیە تایبەت بەو باسە. جگە لەوەش ئەلەند تەمەندرێژی بێگومان تەمەندرێژی بەبێ هەبوونی تەندروستی یانی نەبوونی باشترە زۆرجار لەبەرئەوەی بەڕاستی تەمەنێکی درێژ بە بە هەبوونی کۆمەڵێ نەخۆشی گیروگرفتی تەندروستیەوە تەمەنێکی ناپڕ لە ناڕەحەتیە ئیمامی شافعی قسەیەکی زۆر جوانی هەیە ئەڵێ تەندروست بوون. تاجێکی زێڕینە بەسەر سەری کەسە تەندروستەکانەوە کە لە چاوی خۆیانەوە دیار نییە لە سەریانایە بەڵام تەنها کەسانی ناساغ بەسەر سەریانەوە ئەیانبینن. بە واتای ئەوە دێ کە یەکێکە لە گەورەترین کەنزەکانی دنیا هەتا لە دەستی نەیین نازانین. جا پەیوەندی تەمەن درێژی و تەندروستی ئەوەیە کە هەم تەمەنێکی درێژت هەبێ و پڕ لە تەندروستیش ئیشەڵا لەبەرئەوەی تەمەنی درێژ بێگومان لەگەڵ خۆیا کۆمەڵێک گیروگرفتی تەندروستی ئەهێنێ هەر بۆیە زۆر گرنگە کە بزانی چۆن تەمەنی خۆت تەندروستی خۆت لەگەڵ ئەم تەمەنەیا پارێزی هەروەک هاوکارم باسی لێکرد ئەم شوێنە تایبەتە لە وڵاتی یابان کە کۆمەڵێ دوورگەن یەکیان گرتووە لە بەشی باشووری یابانەوە کۆمەڵێ ڕوتینی زۆر سەیر و سەمەرە و زۆر جوانیان هەیە کە وای لێکردوون بە شێوەیەکی گشتی تەمەنیان درێژتر و تەندروستتریش بمێنەوە و جوانتریش بمێنەوە لە هەمان کاتا. فەرموو با پێکەوە بچینە لای ئەم ڕاپۆرتە بزانین ناوەڕۆکی ئەم بابەتە چییە. دوورگەکانی ئۆکیناوا لە باشووری ژاپۆن، یەکێک لەو ناوچانەی جیهان کە بە درێژایی سەدەی ڕابردوو تەمەندرێژترین مرۆڤەکانی لێ ژیاون و بە خاکی نەمرەکان پەسند دەکرێت. تێکڕای تەمەنی هەر تاکێک لە ئۆکیناوا سەروو 80 ساڵە، بە جۆرێک بۆ ماوەی زیاتر لە 2000 ساڵە خانمانی ئۆکیناوا بە تەمەندرێژترین خانمانی سەر گۆی زەوی هەژمار دەکرێن. پسپۆڕان کلیلی تەمەندرێژی دانیشتوانی ئۆکیناوایان تەنها بە یەک فاکتەرەوە گرێ نەداوە، بەڵکو هەریەکە لە بەرنامەی خۆراکی و وەرزش و پەیوەندی کۆمەڵایەتی و دیدگای فەلسەفی پێکەوە کاریگەریان لە دروستبوونی ئەم پەرجووەدا هەبووە. بەرنامەی خۆراکی نهێنی دووربوون لە شێرپەنجە و نەخۆشیەکانی دڵ لە ئۆکیناوا. دانیشتوانە ڕەسەنەکەی ئۆکیناوا نزیکەی 90% خۆراکی ڕۆژانەیان سەوزە و میوە بووە، لەم بڕەش زۆربەی پەتاتەی شیرینە کە دەوڵەمەندە بە ڕیشاڵ و ڤیتامین ئەی و مادەی دژەئۆکسانی ئەنسۆسیانین، بەشێکی دیکەشی پاقلەمەنییە، لە بەرامبەریشدا کەمتر 3% گۆشت و ماسی و هێلکە و شیرەمەنییەکانە. پرەنسیپی مۆی، دیدگایەکی بەختەوەر بۆ هاوڕێیەتی. یەکێک لە کولتوورەکانی دانیشتوانی ڕەسەنی ئۆکیناوا پابەندبوونە بە پەیوەندی هاوڕێیەتی درێژخایەن، هاوڕێ و هاودەمی ڕاستەقینەی یەکترن، بە جۆرێک ڕۆژانە بەردەوام لە کاتێکی دیاریکراودا یەکتر دەبینن و پێکەوە گفتوگۆی خەندەئامێز دەکەن. ئیکیگای، هۆکارێک بۆ هەستان لە خەو. لە ژیانی دانیشتوانی ئۆکیناوادا خانەنشینبوون بوونی نییە، بەڵکو ئەوان بە ئامانجەوە دەژین و بەردەوام هۆکارێکیان هەیە بۆ ژیانکردن، کە لە زمانی ژاپۆنییەکاندا بە ئیکیگای ناودەبرێت. دەکرێت هۆکارەکە ئاودێریکردن و باخداری بێت، یاخود چاودێریکردنی کوڕەزا و کچەزا، یانیش کاری دەستی بێت. سەڕەڕای ئەوەی هەموو ئەمانە لە ڕووکەشدا وەک چالاکییەکی سادە دەردەکەون، بەڵام مێشک بە چالاکی دەهێڵنەوە و ڕێگری لە لاوازبوونی هزری و لەبیرچوونەوە دەکەن. وەرزشکردن بەشێکی دانەبڕاو لە ژیان. لە ئۆکیناوا وەرزشکردن بریتی نییە لە ڕۆیشتن بۆ جیم و یاریکردن، بەڵکو بەشێکی سروشتی و دانەبڕاوەی ژیانی ڕۆژانەیە، بە جۆرێک کە وەرزشی سادە و بەردەوام ئەنجام دەدەن. دوورکەوتنەوە لە مێز و کورسی و قەنەفە، لە بری ئەوە دانیشتن لەسەر زەوی، وا دەکات تاکێکی ئۆکیناوایی ڕۆژانە نزیکەی 30 بۆ 50 جار هەستێت و دابنیشێت، کە ئەمەش وا دەکات ماسولکەکانی بەشی خوارەوەی جەستە بەهێز بن. لە ئەنجامیشدا ئەگەری کەوتن و بەربوونەوە و مەترسی شکانی ئێسکەکان لە بەساڵاچواندا کەمتر دەبێتەوە. ڕاپۆرتەکانی ئۆکیناوا بۆ توێژینەوە لە زانستی تەمەندرێژی باس لەوە دەکەن، بە بەراورد بە دانیشتوانی ئەمریکا، دانیشتوانی ڕەسەنی ئۆکیناوا ئەگەری گیانلەدەستدانیان بە نەخۆشیەکانی دڵ دوانزە هێندە کەمترە، سێ هێندە کەمتر بەهۆی نەخۆشی شێرپەنجەی کۆڵۆنەوە گیان لەدەست دەدەن و حەوت هێندەش کەمتر بەهۆی شێرپەنجەی پرۆستاتەوە ڕووبەڕووی مەرگ دەبنەوە. زۆر باشە کۆمەڵێک فاکتەرمان بۆ دەرکەوت کە هاوکاری جەستەمانن بۆ بوونی تەندروستیەکی باش و لەگەڵیا تەمەنێکی درێژ لەوانەش خواردن لەوانە وەرزشکردن و ئەوەی کە لە هەمووی زیاتر جێگەی سەرنج بوو هەبوونی ئامانجێک لە ژیانا و لەوەش گرنگتر پەیوەندیە کۆمەڵایەتیەکان و هاوڕێیەتی کە لە خەڵکی ئۆکیناوا زۆر زۆر بە جوانی بینیمان و خۆشبەختانە لە هەرێمی کوردستانیش لە وڵاتی خۆمان یەکێکین لەو وڵاتانەی کە زۆر کۆمەڵایەتین و پەیوەندیە کۆمەڵاتیەکان لە نێوانمانا پتەوە بە گشتی. بێگومان ئەلەند جا شتێکی تر لە نێو ئەم خەڵکە جوانە کە ئەتوانین سوودی لێ وەرگرین هەبوونی ئیکیگایە شتێکە لای ئەمان بە واتای هەبوونێکی ئامانجێکی بەردەوامیە یانی ئەوان لە دوای گەیشتن بە تەمەنی خانەنشینی کە لە بەشێ لە وڵاتەکان بە 63 ساڵ و کەمتر و زۆرتر بەپێی شوێنەکە ئەوان خانەنشین نابن ئەوان پێیان وایە هەتا کۆتایی تەمەنیان و هەتا کاتیان ماوە خزمەت کەن کە ئەمەش بۆتە هۆکاری ئەوەی لە تەمەنی درێژی و لە تەمەنی پیرییا بەردەوام هەڵسوڕانیان هەبێ و جگە لەو ژینگە پاک و پاک و تەمیزییە و بێ دووکەڵ و ئەو ژینگە پاک و خاوێنەی دوور لە هەبوونی پاتۆجین و ئەو شتانەی کە بنە هۆکاری نەخۆشی بۆ مرۆڤ بێگومان ژینگەکەیان پاک و تەمیزترە. ئەچینە لای یەکێک لە هەواڵەکانی ڕۆژمان و بەشی دووەمی تایبەتی بەرنامەکەشمان کە تایبەتە بە پاراستنی تەندروستی قژ و مانەوەی قژ بە تەندروستی. هەواڵەکەمان تایبەتە بە قژ، با پێکەوە بچینە لای ئەم هەواڵە و بزانین چی تازە سەبارەت بەم باسە هەیە. کی دڵخۆشکەر بۆ ملیۆنان کەس لەو پیاو و ژنانەی بەدەست قژ هەڵوەرینەوە دەناڵێنن، زانایانی ژاپۆن لە شۆڕشێکی نوێی پزیشکیدا کلیلی گەڕانەوەی هەمیشەیی ڕەگی موویان دۆزیوەتەوە. توێژینەوەیەک کە ماوەی چەندین ساڵە لە تاقیگە پێشکەوتووەکانی ژاپۆن بەردەوامە، ئومێدێکی گەورەی بەخشیوە کە لە داهاتوویەکی نزیکا چاندنی قژ بە شێوەی نەشتەرگەری ببێتە مێژوو. دوای زیاتر لە دە ساڵ لە کارکردنی بەردەوام و تاقیکردنەوەی ورد، تیمێکی هاوبەش لە پەیمانگای ڕیکێن و کۆمپانیای ئۆرگانتێک لە وڵاتی ژاپۆن گەیشتنە ئەنجامێکی بێوێنە لە بواری خانە بنەڕەتییەکاندا. توێژینەوەکە کە لەسەر سەدان مشکی تاقیگە ئەنجامدرا، سەرکەوتوو بوو لە دەستنیشانکردنی جۆرە خانەیەکی دەگمەن بە ناوی ABM. لە ڕابردوودا توێژینەوە پزیشکییەکان تەنها پشتیان بە دوو جۆر خانە دەبەست بۆ گەشەکردنەوەی قژ، بەڵام کێشە سەرەکییەکە ئەوە بوو کە مووەکان نەدەمانەوە و سووڕی ژیانیان تەواو نەدەکرد. بەڵام زانایانی ژاپۆن لە ڕێگەی زیادکردنی خانەکانی ABM توانیان بۆ یەکەمجار سێ قۆناغی سەرەکی سووڕی گەشەی موو کە بریتییە لە گەشە، وەستان و هەڵوەرینی سروشتی بەرهەم بهێننەوە. ئەم توێژینەوەیە کە ئەنجامەکانی لە گۆڕەپانی زانستی جیهانیدا دەنگدانەوەی هەبوو، نیشانی دەدات بەکارهێنانی ئەم خانە نوێیە ئەگەری سەرکەوتنی گەڕانەوەی ڕەگی مووی بۆ زیاتر 81% زیاد کردووە. پزیشکانی توێژینەوەکە دەڵێن جیاوازیی ئەم دۆزینەوەیە لەوەدایە کە دەرمانە کۆنەکان تەنها هەڵوەرینیان خاو دەکردەوە، بەڵام خانەکانی ABM بە شێوەیەکی کردەیی کارگەی بەرهەمهێنانی ڕەگی نوێ لە ناو پێستدا دروست دەکەنەوە. هەرچەندە ئەم تاقیکردنەوانە لە ئێستادا لەسەر ئاستی تاقیگەیی و لەسەر مشک ئەنجامدراون، بەڵام توێژەران ئاماژە بەوە دەکەن کە هەنگاوی داهاتووی تاقیکردنەوە کلینیکیەکە لەسەر مرۆڤ دەبێت. ئەم دۆزینەوەیە مژدەی ئەوە دەدا لە داهاتوویەکی نزیکا چارەخوازان ئەتوانن بەبێ نەشتەرگەرییە ئازاربەخشەکانی چاندنی قژ تەنها لە ڕێگەی چارەسەری خانەییەوە قژی سروشتیی خۆیان بەدەست بێننەوە و گەشەیەکی هەمیشەیی پێ ببەخشن. زۆر باشە قژ هاوڕێیەکی زۆر خۆشەویستمانە هەم لە لایەنی جوانکاریەوە هەم لە لایەنی دەروونی و پەیوەندیە کۆمەڵایەتیەکانەوە بێگومان ئەو کەسانەی کە گرنگیەکی زۆر بە قژیان بەن لە ڕووی متمانە بەخۆبوونەوە بەهێزترن جا یەکێک لە بابەتە زۆر سەرنجڕاکێشەکان ئەوەیە کە ئاخۆ کە لەم سەردەمەیا پێداویستی پزیشکی و تەندروستی زۆر بەردەستە بۆ پاراستنی تەندروستی قژ، لە کاتێکا کە لە پێشووە ئەو هۆکارانەمان لە بەردەستا نەبووە، هاوڵاتیان و چارەخوازان چۆن توانیویانە تەندروستی قژیان پارێزن؟ ئێستا ڕاسان هاوکارمان بە لە ڕوونکردنەوەی ئەم بابەتە. بەڵێ جامە پرسیارێکی جوانە. پێم خۆشە ڕوونکردنەوەی ئەم پرسیارە ببەمە لای گرافیکێک ئەگەر هاوکارم بن. لە ڕابردووە بێگومان شامپۆ و ئەم بەرهەمانەی کە ئێستا هەن نەبوون. خەڵک بە شێوەیەکی گشتی کۆمەڵێ بەرهەمی تری بەکارهێناوە. بە نموونە ئەوانەی کە ئەڵێن بەکارهاتووە یەکێک لەوانە خۆڵەمێشی دار بووە، داریان سووتانووە و خۆڵەمێشەکەیان لە بێخی قژ و سەریان ناوە، بەکاریان هێناوە بۆ پاککردنەوەی ئەو خۆڵ و خاشاک و چەورییەی کە لەسەر پێستی سەریان کۆبۆتەوە. یەکێکی تر لەوانە بریتییە لە فەیزۆجیا کە ئەمە دارێکی تایبەت بووە لە بەشێ لە وڵاتەکانی سین و چواردەوری بەکارهاتووە کە بۆتە هۆکاری دووبارە پاککردنەوەی سەر و کۆمەڵێ بابەتی تری سروشتی وەکو زەیتی زەیتون، سیر و پیاز و هەنگوین کە من بەدواداچوونم بۆ ئەم بابەتانە کرد ئەم بابەتانە بەشێکیان خوراون. و بەشێکیشیان دراون لە بێخی سەرەکە بە هۆکاری ئەوەی کە دژە ئۆکسانیان تیایە و ڤیتامیناتی جیاوازیان تیایە هەموویان بە شێوەیەکی گشتی بوونەتە هۆکاری ئەوەی کە تەندروستی قژەکە زیاتر بپارێزن جا جگە لەوەش کۆمەڵێ خۆراکمان هەیە گەر هاوکارم بن لە گرافیکی داهاتووە کە باس لە گرنگترین و دەوڵەمەندترین ئەو خوانە ناکا کە ئەبنە هۆکاری پاراستنی تەندروستی قژ. لە سەردەمی ئێستایا کۆمەڵێ خواردنی زۆر جیاواز ئەخورێن بۆ نموونە یەکێک لەوانەی کە لە میوەکانا هەیە خواردنی بابەتی هێلکە و سپێناغ و لە میوەکانیشا وەکو میوەی شلیک و بابەتە جیاوازەکان. لە بابەتی هێلکە و سپێناخا بێگومان ئەم دوو خواردنە دەوڵەمەندن بە ماددەی ئاسن کە هۆکارێکی باشی دروستبوونەوەی قژە و دەوڵەمەندن بە ڤیتامیناتەکان دووبارە و هەروەها جگە لەوەش خواردنی ماسی و جگەر کە ئەمانیش دووبارە بابەتی ئۆمیگا ثری کە هۆکارێکی زۆر گەورەی گەشەی قژە و هێشتنەوەی قژە لە قۆناغی گەشەیە و خواردنی سپێناغ و چەرەساتیش یەکێکی ترە لەو بابەتانە لەبەرئەوەی دەوڵەمەندن بە خواردنە پڕۆتینیەکان بە گشتی. دەست خۆش ڕاستە ئەنجامە بەڕاستی جێگەی سەرنجە کە چۆن لە کۆنا ئەم شتانە دۆزراوەتەوە بۆ پاراستنی قژیان و بۆ ئەوەی کە بە تەندروست بیهێڵنەوە و بیپارێزن لە هەڵوەرین یەکێک لەو شتانەی کە زۆر زۆر سەرنجی ڕاکێشام ڕاستان خۆڵەمێشی دارەکەیە بەڵێ. لە سینا زۆر کات خۆڵەمێشی داریان بەکار هێناوە تێکەڵیان کردووە لەگەڵ کۆمەڵێ شتا و سەریان پێ پاک کردووەتەوە و پاراستویانە بە گشتی. جا لەند لێرە بابەتێکی زۆر سەرنجڕاکێشە ئەویش ئەوەیە کە پرسیارەکە ئەوەیە باشە چۆن ئەم خۆڵەمێشە بێخی سەری تێک نەیاون لە کۆنا تەندروستی و سیستەمی بەرگری جەستەی مرۆڤ زۆر بەهێزتر بووە لە ئێستا لەبەر ئەگەر ئەو بەراوردە لەگەڵ هی ئێستەیاکەین بێگومان ئەمە ئێستا بەشێکی زۆری زانستەکان و بەشێکی زۆری توێژینەوەکانی سلمێنن کە خراپە بۆ بێخی سەر بەڵام لەو سەردەمە بە هۆکاری کە مرۆڤ توند و تۆڵتر بووە سیستەمی بەرگری باشتر بووە نەخۆشی کەمتر بووە بەمە توانیوێتی سەری پاکاتەوە بەڵام بۆ واتای ئەوە نایەکە لەبەر ئێستا بێگومان کۆمەڵێ بەرهەمی جیاواز بەردەستە هەر لە شامپۆ لە لە دوای شامپۆ بابەتی جیاواز لە قژە درێ کەمیان بۆ تەندروستی قژ بەسوودن. جا بۆ ئەوەی کە زۆر زۆر بە وردی باسی چۆنیەتی پاراستنی تەندروستی قژ بکەین، باسی چارەسەرەکانی کێشەی هەڵوەرینی قژ بکەین، میوانێکی زۆر تایبەتمان ئامادەیە لەگەڵمانا بمێننەوە، دوای ئەم وچانە ئەگەڕێینەوە لاتان. ئازیزانم دووبارە بەخێر بێنەوە درێژە بە باسەکەمانەین باس لە تەندروستی قژ و گرنگترین ئەو شتاناکەین کە لەم ڕۆژەیە بۆ پاراستن و هێنانەوەی قژەکرێ پسپۆڕی بابەتەکەمان لەگەڵای دکتۆر هێمن زەمان زۆر بەخێر بێی دکتۆر خۆشحاڵین تەندروستی چۆنە سپاس بۆ ئێوەش زۆر بەخێر دکتۆر پێم خۆشە بچمە لای پرسیاری یەکەمم تایبەت بە چۆن خەڵک قژی خۆی بناسێ ئەو کەسەی کە تووشی ڕووتانەوەی قژ و تەنک بوونەوەی قژە بێ هۆکارەکەی چیە وە چۆن چارەسەریشی بکا بە شێوەیەکی گشتی؟ قژ یەکێکە لە پاشکۆکانی پێست ئەکرێت با بڵێین وەکو زەوی لەگەڵ دار و درەخت لەگەڵ گوڵا سەیری بکەین تاڵەکان دار و درەختەکەیە بێخی سەرەکەش پێستەکەش زەویەکەیە ئێمە بۆی کە بزانین جۆری پێستمان چۆنە یاخود جۆری قژمان چۆنە هەروکو پێست ئەتوانین پۆڵێنی بکەین بۆ چەند جۆرێک ئەمە چۆنە تۆ قژت ئەشۆیت دوای 24 کاژمێر دوای شەو و ڕۆژێک سەیرەکەی ئەگەر هاتوو بێخی سەرەکەت سەرت چەور بوو و هەستیشت کرد قژت ئەدرەوشێتەوە و وشک و زبر و دێز نییە مانای ئەوەیە کە قژەکەی تۆ چەورە ئەگەر لە دوای ڕۆژێک هەستت کرد قژەکەی تۆ زبرە و درەوشانەوەی کەمە بێخی سەرەکەت وشکە مانای ئەمەیە کە قژی تۆ و بێخی سەری تۆ وشکە ئەمە جۆری سێیەمیان جۆری تێکەڵە ئەوەیە کە کاتێک تۆ سەیرەکەی لە دوای 24 کاژمێر بێخی سەرەکەت چەورە بەڵام تاڵەکان وشک و زبر و بە ئاسانی دەئاڵۆسکێت ئەمە پێوتێ جۆری تێکەڵ. جۆری سێیەمیان ئاساییە ئەوەیە کە تۆ لە دوای 24 کاژمێر لە شۆردن بێخی سەرەکەت ئاساییە نە زۆر چەورە نە زۆر وشکە و تاڵی قژەکانیشت تاڵێکی ئاسایی و درەوشانەوەیەکی ئاسایی هەیە ئەمە بەم شێوازە ئەتوانی پۆڵێنی قژەکەت بکەی بزانی کە جۆری قژەکەی تۆ چۆنە ئەگەر بشمانەوێت بزانین کە قژەکەمان ناتەندروستە تۆ چۆن ئەزانی قژی تۆ ناتەندروستە چی وا لەوە ئەکات بۆ نمونە ئێمە لە ڕۆژێکە لە کلینیک بێ یا لە نەخۆشخانە بێ چەند کەسێک سەردانمان ئەکات بۆ کێشەی قژ هاتووە چی وا لەو کەسە ئەکا هەست بکات کە تەندروستی قژی تێکچوو کۆمەڵێک حاڵەتمان هەیە یەکێ لەوانە وەرینی. تاڵەکانی قژە. خۆی لە ئاساییدا ئاساییە کە لە ڕۆژێکا هەر یەکێک لە ئێمە 100 بۆ 120 تاڵ لە دەست بەین. بۆ؟ چونکە وەکو گەڵای دار و درەخت چۆن لە پاییزانە ئەوەرێت و لە بەهارانە چەکەرە ئەکات و گەڵای تازەیەتەوە، قژیش بە هەمان شێوەیە. کەواتە ئەم 100 بۆ 120 تاڵە 100 بۆ ئاساییە. 120 ئاساییە. ئەگەر هاتوو لە ڕۆژێکا لەوەنە زیاتر وەری، ئەمە نیشانەی ئەوەیە کە هۆکارێک هەیە وای کردووە کە قژی تۆ زیاتر بوەرێت. بەڵێ. لەبەرئەوەی ژمارەی وەرینەکانت زیاترە لە ئاسایی. ئەمە یەکێک لە نیشانەکانی ئەوەیە کە قژی تۆ ناتەندروستە. باشە. نیشانەیەکی تر ئەوەیە کاتێک تۆ هەستەکەی کۆتایی تاڵەکانت دووکەرت بووە. ئەمە نیشانەیەکە بۆ ئەوەی کە قژی تۆ تەندروست نییە. چۆن هەست بەمە ئەکرێت دکتۆر؟ بە چاو ئەتوانی بیبینی کە جوان لێی ورد بیتەوە کۆتایی تاڵەکان ئەبێ بە دوو فاق دوو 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 کەرت ئەبێت لە بەڵێ یانی وەک وا بووە بە دوو مووی جیاواز لە بەزەبت ئەبێ بە دوو شەق ئەبێت. بەڵێ. ئەمە یەکێک لە نیشانەکانی ناتەندروستی قژی تۆیە. نیشانەیەکی تر ئەوەیە کە قژەکە زبرە بێت درەوشانەوەی کەمە بێت هەندێک کەس ئەڵێ دکتۆر هەر ناتوانم قژم دابێنم ینی هەستەکەم زۆر بە ئاسانی دە ئاڵۆسکێت ئەمە زیاتر لەمانەیە ڕوئەدە لەو کەسانە ڕوودات کە قژیان وشکە بێتەوە ئەمانە ئەم نیشانانن کە لەو کەسەدا هەبوو هەسەکە کە تەندروستی قژی تێکچووە نیشانێک ترەوەیە بە ئاسانی پچڕان یاخود شکانی تاڵەکانە، بۆ نموونە گەر تۆ تاڵەکە ڕائەکێشیت یاخود شانەی ئەکەیت تاڵەکە ئەپچڕێ بەبێ ئەوەی لە سلکی مۆکەوە بێتە دەرەوە، بەڵێ. ئەمەش نیشانەیەکە لەوانەیە بۆ نموونە ئەم کە ئەم کەسە بۆ نموونە خاتوونێکە هاتووە کیراتینی کردووە یا پرۆتینی کردووە لێرە ئەمەوێ ئاماژە بکەم بۆ بینەرانی ئازیز لەوانەیە خاتوونەکان کە ئارایشگایان هەیە تۆزێ ئەم قسەی منیان پێ ناخۆش بێت پرۆتین و کیراتین هەردووکیان دوو ناوی سەرنجڕاکێشن بەڵام لە هەمان کاتدا ئەم دوو شتە هیچیان نە پرۆتینن نە کیراتینە چونکە ئەمە لە ئەساسە دوو شتی سوودبەخشن بەڵام ئەمەی کە لە ئارایشگاکان ئەنجامەدرێت بە ناوی پرۆتین و کراتین جگە لە دوو ماددەی کیمیایی نەبێت هیچی تر نییە کە سوودیان نییە بۆ قژ. کەواتە لە بنەچەیا ئەم دوانە پڕۆتین و کیراتین نین. تەنها ماددەیەکی کیمیایین بەڵام بۆ ئەوە ئەم ناوانەیان لێنراوە یاخود هەنێ جۆری ترمان هەیە پێڵێن کۆلاجین ئەمیش کۆلاجین نییە یانی ئەم ناوانە ناوی بازرگانین بۆ ڕاکێشانی سەرنجی خەڵکە بۆ ئەوەی کە بڵێ من قژم هیلاکە قژم ماندووە یا نەخۆشە ئەڕۆم بۆ ئارایشگا پرۆتینەکەم یا کیراتینەکەم یا کۆلاجینەکەم بۆیە قژەکەم باشتر بێت. کەواتە ئەکرێ لە جیاتی چارەسەر ببێ بە زیان لەم کاتەیا. بە دڵناییەوە تۆ کاتێک قژەکەت نەخۆشە یا گرفتی هەیە کاتێک ئەڕۆی کە یەکێک لەمانەی بۆ ئەنجامەدەی لە بیدایەتا وا هەستەکەی کە قژەکەی تۆ پڕ بووە بەهێز بووە ئەستور بووە بەڵام لە ئەساسا چۆنە ئەم تاڵە تاڵێکی باریکە تۆ هاتوویت مادەیەکت بە دەوریدا مادەیەکی کیمیایی ڕەنگێکت بە دەوریدا ئاڵاندووە تەبان ئەستورتر دەرەکەوێت تا تەنها فکرەکە لەوەدا لە ڕووی فیزیاییەوە بەوەی کە تۆ چۆن هەر شتێک کە بۆیەی ئەکەیت ئەستور ئەبێت ئەمیش وەکو بۆیەکردنێک وایە کە تاڵەکە ئەستور ئەبێت ئەگینا لە ڕووی تەندروستیەوە هیچ سوودێکی نییە ئەمە ئەمە یەکێکە لە لە لەو هەڵە باوانەی کە زۆرێک لە خەڵکی کاتێک کە هەستەکەن قژەکانیان لاواز بوو یا گرفتی هەیە پەنا ئەباتە بەر ئەمە ئەمەش ئەبێتە هۆی ئەوەی کە گرفتەکانی گەورەتر بکات، زیانی زیاتری پێ دەست بگەیەنێت. خۆش. دکتۆر بەگشتی هەر لەسەر ڕوانگەی قسەکانی خۆت هەندێک بابەت هەیە کە لە پەیجەکان و لە سۆشیاڵ میدیایە بە ناوی دەرمانی پاراستنی قژ هەڵوەرین یاخود هەندێک کاتیش وەک ئەبیستین کە ئەم بابەتانە ئەڵێن کە گوایە ئەتوانێت دووبارە سەر لە نوێ قژ بێنێتەوە کە کاتێک ڕووتابێتەوە جا تا چ ڕادەیەک ئەمە باسە ئایا بەڕاستی ئەم مادانە توان ڕێگری کەن لە قژ هەڵوەرین ئایا توانن قژ سەر لە نوێ دروست بکەنەوە لە ناو پێستی سەرا؟ بمبورە دکتۆر ئەلەنگ گیان لە بەشی یەکەمی پرسیارەکەت. ئەو مادانەی ئەو بابەتانەی کە لە سۆشیال میدیا و لە پەیجەکانا ئەفرۆشرێن. بەڵێ بەڵێ ئێمە بەداخەوە سانسۆرێکی باش لە سۆشیال میدیا نییە، هەر کەسێک ئەتوانێت پێگەیەکی سۆشیال میدیایی بۆ خۆی دابنێت، ببێت بە پزیشکێک، ببێت بە ڕاوێژکارێک، ئامۆژگاری با بە خەڵک. بەداخەوە شتی زۆر سەیر و سەمەرە ئەبیستین، بۆ نمونە ڕێکلام ئەکرێت بۆ سابونێک، بۆ شامپۆیەک. و گرێنتی و سوێن و قورئانیشی لەگەڵایە کە ئەمە بە گرێنتی ئەم گۆڕانکاریانەت بۆ ئەکات. بەڵێ. من لەم ڕۆژانەیا لەگەڵ یەکێ لە هاوڕێیەک باسمان ئەکرد، یەکێک لەو کەسانەی کە ئەم ئیشە ئەکات چەند ساڵێک پێش ئێستا یەکێک لە بەرهەمە ناودارەکانی هەبوو لەبەرئەوەی کە ڕێکلامێکی زۆری بۆ کرابوو خۆشی هات سەردانی منی ئەکرد بۆ چارەسەری کردنی گرفتەکانی خۆی جا من وەکو جۆرێک لە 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 سۆبات کردن لەگەڵیا با بڵێین ئەموت تۆ بەرهەمەکانی خۆت بۆ من بێنە با قژەکەی من بەهێز ببێت منیش ئەوانەی خۆم بۆ تۆ ئەنووسم ئەمە ئەم جۆرە مادانە کە بەکارهێنرێت بە تایبەتی بۆ نمونە سابوون خۆی لە بنەڕەتا سابوون شتێکی باش نییە بۆ قژ بەڵێ. بۆ پێکهاتەکانی ناو سابوون زۆربەیان پێکهاتەی خراپن لە ناو شامپۆکانیشا ئێمە هیچ شامپۆیەکمان نییە بتوانێت قژ زۆر بەهێز کات زۆر سوودمەند بێت بۆ بۆ قژەکە بۆ نمونە وەرینەکەی بوەستێنێت گەشەی زیاتری پێ بکات من هەموو کاتێک ئەڵێم ئەگەر شامپۆیەک هەبێت ئەم شامپۆیە وا بکات کە بە شێوازێکی زانستی و تەندروستی قژەکەت بۆ پاک کاتەوە و نەهێڵێ زیانی پێ بگەیەنێت ئەمە باشترین شامپۆیە چونکە بەشێکی زۆر لە شامپۆیەکان بۆ نمونە پارابینیان تیایە، فراگرانسیان تیایە، سەلفەیتیان تیایە، یا سابونیان تیایە، یاخود پی ئێچەکایان بەڵانس نییە لەگەڵ پی ئێچی بێخی سەری ئەو کەسە و قژەکەیان ناگونجێت، ئەبێتە هۆی زیانگەیاندن بە قژەکە. یەعنی زۆرینەیەک بەشێکی زۆر لەم شامپۆیانە ئەوەنەی زیان ئەگەیەنن بە قژەکە سوود ناگەیەنن بە قژەکە. لەبەرئەوە ئەم شامپۆیانە باشن کە ئەم پێکهاتایی وەکو سەلفەیت و پارابین و فراگرانسی تێدا نیە زیاتر شامپۆ ئۆرگانیکەکان چونکە تۆ بە شێوازێکی بەردەوام لەوانەیە لە هەفتەیەکا سێ جار یا چوار جار تۆ قژت بەو شامپۆیە ئەشۆی کە ئەم مادە کیمیایان و پێکهاتە سابون و خراپانەیان تێیا بێت ئەبێتە هۆی کە زیان بە قژەکە بگەیەنێت بە پێچەوانەشەوە ئەمانەی کە بەم شێوازانە ڕێکلامیان بۆ ئەکرێت هیچ کام لەم product انە نەک بگرە لەوەی کە ئەم سوودانەیان نیە کە باس ئەکرێت زۆر بگرە باشە. بە پێچەوانەوە زیانی زۆریش ئەگەیەنێت چونکە هەر یەکێک لەم product انە ئەگەر ئەوەنە باش بێت بە دڵنیایەوە ئێمەی وەکو پزیشک سوپاس سوپاسی ئەو کۆمپانیا یاخود ئەم کەسە ئەکەین کە ئەم باشە. product انەی دروست کردووە ئێمە بە سوپاسەوە بۆ نەخۆشەکانی خۆمان ئەینووسین تاوەکو سوودی لێ ڕاست ببینن. بێگومان دەست خۆش جا دکتۆر یەکێک لە بڕگەکانی ئەمڕۆمان بڕگەی پلازمایە بەڵێ. و با بێینە سەر ئەوەی کە بڕگەکەمان ئەنجام بەین و بەدەم بڕگەکەشەوە بۆمان باس کەی کە ئەم پڕۆسەیە چۆنە و کۆمەڵێک باس و خواست بۆ بینەران بخەینە ڕوو. جا لەگەڵ ئەوەشا پێم خۆشە ئێستا میوانداری زۆر بەڕێز خاتوو شەنگە عەبدوڵا بکەم کە وەک یاریدەدەری دکتۆر لەگەڵمانا بێ لە ئەنجامدانی procedure ەکەمانا. دکتۆر شەنگە فەرموو با خان ئێمەش زۆر بچینە بەخێر. لای کورسییەکە. جا ئەوانەی کە شەنگە خان بەڕێزت سڵاو باست لێ بێ کرد و زۆر بەخێر بێی. زۆر سپاس تەندروستیش سڵاو لە بەخێر باشە. بێیت. ئێوەش فەرموو. سپاس دەکەم. هەر وەرە ئەوانەی ئێرە کە و بەڕێزت شتەکانت باس کرد دابنێ. بە گشتی سپاس دەکەم. بریتی بوون لە ئەو شێوازانەی کە خەڵک قژی بپارێزێ یانی پارێزگاری پێش لە هەڵوەرین ئەمە یەکێکە لەو چارەسەرانەی کە بەشێکی زۆر پەنای بەشێکی زۆر خەڵک پەنای بەون بۆ هێنانەوەی قژ بێگومان. پێم خۆشە ئێستا بە زیندوویی ئەنجامی بەین ئەلەند ئەگەر هاوکارمان بێ زۆر باشە کە جا ئەلەند پلازمای خۆی وەرگیراوە ئەمڕۆ. بەڵێ ئەم ئەم پرۆسەیە لە پێشتر ئەنجامان یا و خوێنمان وەرگرتووە و پلازماکەی لێ جیاکراوەتەوە ئێستاش دکتۆر پرۆسەکەمان بۆ ئەنجامەیە دکتۆر من لێرەیا دانیشم. فەرموو دکتۆر گیان. زۆر باش. ئێمە یەکێک لەو چارەسەرانەی کە ئەنجام ئەدرێت بۆ بەهێزکردنی قژ بەڵێ. کۆمەڵێک چارەسەرمان باشە. هەیە کە ئەمانە چارەسەری professional یان پێ وترێت بەڵێ. یاخود پیشەیی کە لە کلینیکا ئەنجام ئەدرێت بەڵێ. ئێمەی پزیشک ئەنجامی ئەدەین. ئەمە یەکێکە لەوانە. ئەمە یەکێک لەوانە. بەڵێ. چارەسەرەکان چین؟ بۆ نمونە میزۆسێراپیە میزۆسێراپی بە شێوازی دەرزی ئامادەکرێت، کۆمەڵێک ڤیتامینات و مقەوی و بایۆتین و شتی باشی تیایە، بە شێوازی دەرزی ئەنجام ئەدرێت بۆ ئەو کەسەی کە گرفتەکانی هەیە، تەبعەن دوای دەستنیشانکردنی گرفتی ئەم کەسە ئەم کارەی بۆ ئەنجام ئەدرێت. یەکێکی تر بەکارهێنانی بۆ نمونە دەرزی exosome ە کە ئەمە چارەسەرێکی تازەیە بە هەمان شێوە کۆمەڵێک پێکهاتەی تیایە بە هەمان شێوە کاریگەری ئەبێت بۆ گەشەی قژەکە. باشە تۆ ئەگەر حەزەکەم ئاسایی بێ بەدەم ئەنجامانەوە زۆر تۆزێک باشە. گفتوگۆ و پرسیاریشت لێ ئەکەم ئەو کاتە. ئێمە ئێستا کە پلازما ئەنجام ئەدەین خۆی باشە. پلازما چییە؟ ناوەکەی ئەتوانین بڵێین پلازمای دەوڵەمەند بە پەڕەکانی خوێن. باشە. خوێن کاتێک centrifuge ئەکرێت ئەکرێتە ناو ئامێری خولانەوەکە دابەشی ئەکات بۆ دوو بەشی سەرەکی خڕۆکە سوورەکان جیا ئەکاتەوە لەگەڵ پلازماکەی ناوی لەناو پلازماکەیە لە بەشێک لە بەشەکانی پلازماکەیە. پەڕەکانی خوێنی تیایە. باشە بۆ بەسوودن ئەم پەڕانەی خوێن؟ چی پەڕەکانی ئەکەن؟ خوێن بۆیە بەسوودن، ئیشی پەڕەکانی خوێن تەنها گریسانەوەی خوێن و وەستاندنی خوێنبەربوون نییە، بەڵێ. فاکتەرەکانی گەشەی تیایە. ئەم فاکتەرانەی گەشە لە ڕێگەی ئەم procedure ە تایبەتیەوە زیاد دەکرێن و چالاک ئەکرێن. کاتێک لە ڕێگەی دەرزیەوە ئێمە ئەنجامی ئەدەین ئەمە پلازمای دەوڵەمەند بە پەڕەکانی خوێنە. باشە. کاتێک ئێمە و لە سرنجی تایبەتیە و needle ی تایبەتی ئێمە needle ی mesotherapy پێوترێت کە زۆر وردە زۆر بچووکە بۆ کەسانێک کە لە دەرزیە ترسن لەمە مەترسن چکا زۆر بچووکە بۆ کەسە ئەنجامی دەین ئەم پەڕانەی خوێن کە growth factor ەکانی تایە کاتێک ئێمە ئەیدەین لەم شوێنە بەڵێ یەن ئەم فاکتەری گەشانە وا ئەکەن کە سوڕی خوێن چالاک بێت، مولولەی خوێن لەو شوێنانەیە زیاد بکات، هاتوچۆی خوێن زیاد بکات، بەمە هاتوچۆی خوێن و ئۆکسجین و خۆراک بۆ سەلکی مۆکان زیاد دەبێت و گەشەی سەلکی مۆکان زیاتر کەواتە ئەبێت. ئەوەی کە یەکەم جار باست کرد وتێ وەکو زەوییەک و درەختێک وایە، ئەم پرۆسەیە بە گشتی بەڵێ زەوییەکە تەندروست دەکات، یانی ئێمە بێخی سەرەکە تەندروست دەکات بۆ قژێکی وەکو تەندروستتر. پەینێکی کیمیایی کە چۆن ئەکرێتە بەڵێ زەوییەکەوە بەڵێ. ژێر ڕەگی دار و درەختەکە و ئێستا زەویەکەوە. ئەلەند ئەوەشمان لێ تەئکید دەکاتەوە کە ئایا بەڕاستی ئازاری هەیە یان نیەتی؟ لەبەرئەوەی بەشێکی خەڵکی بەڕاستی کە تازە نایکەن. دەستی پێکردووە بەڵام بە گشتی ئازاری نییە هەرچەنە دکتۆر پێم وابێ ئەتوانن بەنجیشی بکەن ئەو کەسانەی کە بیانەوێ. بەڵێ بەنجی مەوزوعی بە باشە. شێوەی سپرەی زۆر جار زۆر بەکارێنن باشە. بۆ هەنێ کەس. دکتۆر یەکێک لەو پرسیارانەی کە خەڵک زۆرەی کە ئەڵێ من خۆم خوێنم هەیە لە جەستەما و پلازماش هەیە لەناو خوێنەکەما بەڵێ. ئەڵێن چ پێویستەکە کە من خوێنەکە دەرکەم و دووبارە پلازماکە بەمەوە لە پێستی سەرم. چیت هەیە بۆ ئەم قسەیە؟ خۆی هەر هۆکارێک ببێتە هۆی ئەوەی کە سوڕی خوێن لە بێخی سەرا چالاک بکات گرنگە. بۆ باشە. نمونە تۆ یەکێک لە چارەسەرەکان کە هەمانە گەشەی سەلکی مۆکان زیاد دەکات بەکارهێنانی سپرەی مینۆکسیدیلە. باشە. بەڵێ. بۆ یەکێک لە کاریگەریەکانی چییە؟ سوڕی خوێن لەوێیا چالاک ئەکات. ئەگەر بێت و تۆ ئەم مینۆکسیدیلە یاخود هەر چارەسەرێکی تر کە بەکاریێنیت مەساجیشی لەگەڵا بکەی ئەم مەساجە سوودبەخشە بۆ چونکە سوڕی خوێن لە لە پێستی سەرەکە چالاک ئەکات. بەڵێ. ئەم پلازمایە کە ئێمە وەریئەگرین ئێمە تەنها پلازماکە بەکار ناهێنین کار تەرکیزی ئێمە لەسەر چییە لەسەر پەڕەکانی خوێنە کە فاکتەرەکانی گەشەی تایە ئەم فاکتەری گەشانە بە ژمارەیەکی زۆر چەند ئەوەنەی خۆی کە لە خوێنا هەیە بەم دەرزیە ئەدرێت لەم شوێنە بۆیە کاریگەری زۆرتر ئەبێت. باشە دکتۆر یەک پرسیاری تر ئەوەیە کە ئێستا ئەلەندەم پلازمای ئەنجام داوە بەڵێ. هەرچەند ماشەڵا قژی جوانە بەڵام بە گشتی کەی هەست بە پڕ بوونەوەی قژیەکا کەی هەست بە گۆڕانکاریەکا کەی ئەزانێ بەڕاستی چارەسەرەکە چارەسەرێکی باش بوو؟ ئەم جۆرە چارەسەرانە کاریگەریەکەیان خاوە بەڵێ. ئەم کەسەی کە ئەمە ئەنجام مەدات تەبعەن پێویستی بە ئەنجامدانی چەند جەلسەیەک هەبێت وردە وردە ئەم کاریگەری لەسەر قژەکەی دەرەکەوێت نەک ئەوەی کە لە ماوەی چەند ڕۆژێکە چەند هەفتەیەکە یەکسەر کاریگەریەکەی زۆر دەرکەوێت. باشە ئەی دکتۆر بە گشتی پێویستە ئەو چارەخوازی کە پلازما ئەنجامەیە چەندێک دووبارەی بکاتەوە ئایا پێویستە هەموو مانگ یاخود ساڵانە چەند جار بیکاتەوە؟ ئێمە بەپێی حاڵەتەکان ئەگۆڕێت بەپێی گرفتەکە ئەگۆڕێت بەڵام بۆ نمونە ئەگەر کەسێک هیچ گرفتێکی نەبێت تەنها بیەوێت وەکو گرنگی پێدانێک بە قژی قژی بە باشی بێڵێتەوە لەوانەیە چوار بۆ پێنج جەلسەی بۆ بکەین لە ساڵێکا. دەستت خۆش بێت تۆ وردە وردە procedure ەکەمان بەرەو کۆتایی بڕا بۆی بتوانین کەمێک گفتوگۆی تر بکەین پێم وابێ تەواویش بوویت بەڵێ. شتێکی وا نییە تەواو دەستت خۆش بێت. دەستم سووکە دکتۆر ئەلەند. دکتۆر زۆر باش بوو ئەگەر ئاوا بێت کەواتە هیچ ئازارێکی نییە و ئازارێکی کەمێکی هەیە بەڵام ئەوە نییە و ئەوە نییە کە خەڵک زۆر لێی بترسێ. یەک شت حەزم کرد لە بەڵێ لایەنە باشە. پزیشکیەکەوە باسی بکەم تەبعەن ئێمە لە مەجالی پزیشکی جوانکاریە procedure مان زۆرە بەڵێ. باشە. ئەو procedure انە یەکێک لە دکتۆر من گرفتەکان تەواو هەستم. تەواو دکتۆر زۆر گیان باشە. فەرموو. تۆش ئەتوانین فەرمووی بچینەوە شوێنی خۆمان ئەگەر بێ. یەکێک لەو خاڵانەی کە گرنگە ئەنجامدانی ئەم procedure ە کە ئەکرێت زۆر جار هەیە ئازار بۆ کەسە دروستەکات تەبعەن threshold ی ئازار یاخود pain لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازە بەڵام من بە تەجروبەی کات شتێکم بۆ دەرکەوت باشە من وەکو خۆم بڕوام بەوە نەبوو بڵێن ئەم کەسە دەستی سووکە ئەمە دەستی قورسە. دوای ساڵانێکی زۆر ئەنجامدانی ئەم procedure ە زۆرانە، ئەم بەکارهێنانی هەم ئامێر و دەرزی، بۆم دەرکەوت کە ئەمەش کاریگەری هەیە لەوەی کە کەسێک لە کەسێکی تر دەستی سووکتر بێت. بەڵێ. هەنێک کەس هەیە تۆزێک tough ترە، ڕەقترە، کاتێک کە injection ەکە ئەکات ئازاری کەسی بەرامبەر زیاترە بێت. بەڵێ. هەنێک کەس هەیە دەستی سوکترە و ئازاری بۆ ئەو کەسێک کە کارەکەی بۆ ئەنجامەدات کەمتر ئەبێت. بۆ نمونە من جاری وا هەبووە یەکێک لەو procedure انە بۆیان ئەنجام داوم لە کلینیکەکەی خۆم پزیشکە هاوکارەکەم بۆ نمونە یاخود یەک لە هاوڕێکانم بۆ ئەنجام داوم زیاتر هەستم بە ئازارەکەی کردووە وەکو خۆی کە خۆم بەدەستی خۆم ئەنجامی بەڵێ ئەدەم. کەواتە پێت وایە ئەم ئەنجامدانی ئەم پرۆسەیە لە کەسێکەوە بۆ کەسێکەوە بێگومان ئەگۆڕێ؟ بەڵێ نسبەی ئازارەکە هەم ئەگۆڕێ هەمیش ئەو کەسەیشی کە procedure ەکە ئەکات ئەویش کاریگەری هەیە لەسەر بڕی زۆر ئازارەکە. باشە دکتۆر پێم خۆشە بە کورتی بەرەو کاتی کۆتایی ڕۆین بە کورتی باسی ئەومان بۆ بکە ئەو کەسانەی کە قژیان بەرەو ڕووتانەوە ڕوا کە لە تەمەنی گەنجیان بە تایبەتی لە ڕەگەزی نێرە واتە بۆ هۆکاری بۆ ماوەیی زاڵە ئەم پرۆسەیە توان ئەنجام بەن یا پەنا بەرنە بەر چاندنەوە باشترە؟ تەبعەن ئەوە گرنگە کە تۆ دەستنیشانی گرفتی کەسەکە بکەیت. هەنێ لەو چارەسارانەمان هەیە بۆ هەموو کەسێک کە قژی لاوازە سوودی لێ بینێ. بۆ نمونە گەر کەسێک قژی لاواز بێت بە ئەنجامدانی پلازما، میسۆسێراپی، exosome و چارەسەرەکانی تری وەکو dutasteride و ئەمانە تا ڕادەیەک سوود لە چارەسەرەکە وەرەگرێت بۆن بەڵام ئەگەر کەسێک ڕووتانەوەی بۆماوەیی هەبێت چ ڕووتانەوەی بۆماوەی پیاوان بێ یاخود ئافرەتان بێت بەهۆی کاریگەری هۆرمۆنی نێرینە یاخود تێستێستورۆن ئەبێتە هۆی لاوازبوونی سەلکی مەکان و پوکانەوەی. بەڵێ. ئەو کاتە ئەم کەسە پێویست دەکات کە کاری چاندنەوە ئەنجام بات چ باش. پیاوان بێت چ ئافرەتان کەواتە بێت. پلازماکە بۆ ئەم کەسە ڕێگەیەکی باش نییە و باشتر وایە چاندنەوە ئەنجام با. تەنها کاریگەری لەسەر تاڵە لاوازەکان هەیە تاوەکو بەهێزتریان بکات تەمەنیان درێژتر بکات بەڵێ. بەڵام ناتوانێت چارەسەری تەواو بێت بۆ ئەوی گرفتەکەی بۆ چارەسەر بکات بە یەکجاری. زۆر باشە دکتۆر دەست خۆش بێ کاتی بەرنامەکەمان بەرەو کۆتایی ڕۆی سپاس بۆ ئەنجامدانی ئەو پرۆسەیەش بێگومان ڕوونکردنەوەیەکی باش بوو بۆ خەڵک وە هیوادارم بەگشتی خەڵک باش لەم بابەتەکە تێگەیشت بێ. بەم شێوەیە کۆتایی بە بەرنامەی ئەمڕۆمان ئێنین. هەتا بەرنامەیەکی تر هەر تەندروست باش و خواتان لەگەڵ بێت. دووبارە زۆر سپاس بۆ دکتۆر ئەرکی کێشا کە لەگەڵمانا بوو سپاس بۆ ئێوەش کە تا کۆتایی لەگەڵمانا بوون تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ.